ئومێدم سەلامەتی هەموو لایەکتانە. ئەمڕۆ لەگەڵتانم لەگەڵ بەڕێز دکتۆر ئاکام عەلی سەعید کە پسپۆڕی نەخۆشییەکانی هەناو و دڵ و قەستەڕەشە. باسی پەککەوتنی دڵ ئەکەین کە یەکێکە لەو گرفتانەی ئەشێ لە هەر تەمەنێکدا ڕووبات، بەڵام وردەکاری زیاتر بۆ خۆی بەجێڵم. دکتۆر بەخێر بێیت، بەیانیت باش، ڕۆژێکی نوێت باش. با زۆر لەوە دەست سوپاس. پێ بکەین پەککەوتنی دڵ مەبەست چییە؟ بەناوی خوای گەورە زۆر سوپاس سوپاس بۆ کەناڵی کوردسات سڵاوم بۆ بینەرانی خۆشەویست پێش ئەوەی باسی پەکەوتنی دڵ بکەین سستی دڵ بکەین باشتر وایە بە کورتی باسی ئەو بکەین ئایا دڵ بە لە چی پێکهاتووە و فەرمانەکانی چییە باشە. دڵ پێکهاتووە لە ماسولکەی تایبەتمەند کە لە دەرەوە بە پەردەیەک داپۆشراوە لە ناوەوە چوار بۆشایی دروست کردووە کە ئەوانیش دوو سکۆڵە و دوو گوێچکەلەن لە نێوان هەموو سکۆڵێک و گوێچکەلەیەکا زمانە هەیە هەڵبەتە وەکو هەموو ئەندامێکی تری لەش پێویستی بۆیە خوێنی بۆ بچێت لە ڕێگەی خوێنبەری تایبەتەوە و لە دەمارەخانەشی هەیە بۆ ئەوەی کە بەردەوامی بە کارەکانی بە. باش. فەرمانەکانی دڵ بە شێوەیەکی سەرەکی بریتییە لە وەرگرتنی خوێن لە هەموو خانەکانی لەشەوە و لە سییەکانەوە و جارێکی تر بڵاوکردنەوەی خوێن بۆ ئەو سییەکان و خانەکانی تری لەش. بۆ لێرە ئێمە سییەکانمان بە جیا باس کرد چونکە لای ڕاستی دڵ هەڵبەتە خوێن ئەنێرێ بۆ سییەکان کە لەوێ ئاڵوگۆڕی گازەکان ئەکرێ ئەکرێ ئۆکسجین وەرەگرێ CO2 گازی دووەمئۆکسیدی کاربۆن ئەچێتە دەرەوە ئەگەڕێتەوە لای چەپ سکۆڵەی چەپ کە بڵاوەکرێتەوە بە خانەکانی لەشە هەرچ کاتێک هەرچ کام لەم دوو فەرمانی کە باسمان کرد واتە وەکو پێویست نەتوانێ خوێن بڵاو کاتەوە بۆ خانەکانی لەش یان نەتوانێ وەکو پێویست خوێنەکە لە خۆ بگرێ بەوا ئەوترێ ئەو کەسە پەککەوتە یاخود سستی دڵی هەیە. باشە ئەم پەککەوتنی دڵە لە چ تەمەنێکا زۆر بڵاوە؟ لە تەمەنی زیاتر هەتا ئەو کەسە بەرەو تەمەنی زیاتر بڕوا چونکە ئەو هۆکارانەی کە بنە پەکەوتەی دڵ زیاترە ئەو حاڵەتەکە نەخۆشەکە زیاترە بەڵام بۆی هەیە لە هەموو تەمەنێکا ڕووبدا. باشە دکتۆر پێم بڵێ چۆن هەست بە پەککەوتنی دڵ بکرێت ئەگەر یەکێک کۆمەڵێک نیشانەی سەرەتایی تیا دەرکەو ئەتوانێ بیزانێ یاخود نا تا قۆناغەکان؟ ڕاستە خۆی لێرە ئەبێت دوو شت ئێمە وریا بین جیای کەینەوە هەنێک کەس هەیە کە بۆ نمونە لە تۆ پشکنینی بۆ ئەکەی سستی دڵی هەیە لەوانەیە دڵی وەکو پێویست بۆ نمونە کار نەکات بەڵام لەوانەیە هیچ نیشانەیەکی نەبێت بۆ نمونە وەکو پشکنینی ئیکۆ کە ئیکۆکاردۆگرافی بۆ ئەکەی بەشێک لە دیواری لە دیواری دڵی لەوانەیە وەکو پێویست کار نەکات بەڵام ئەو کەسە نیشانەی نەبێت کە نیشانەی هەبوو ئەو کاتە پێوترێ heart failure بە ئینگلیزی وەکو ئەڵێ سستی دڵ نیشانەکانی تیا دەرکەوتووە گرنگترین نیشانە ئەوەیە ئەو کەسە هەناسی توند دەبێت و تایبەتمەندی هەناسە توندیەکەی بە شێوەیەکە ئەڵێ بۆ نموونە لە کاتی ئاساییە کە پشووە دەم کێشەم نییە بەڵام کە ئەڕۆم کە ماندووە بم لە ڕۆشتنا هەناسەم توند ئەبێ چونکە فشارێکی زیاتر ئەچێتە سەر دڵ ئەو کاتە زیاتر دیاریەدا و هەروەها یەکێک تر لە تایبەتمەندەکانی ئەوەیە ئەو کەسە کە پاڵەکەوێت کە بە ئینگلیزی پێوتێ orthopnea هەناسە توندیەکەی زیاکە یان زۆر کەس تەنگە نەفەسەکەی زیاکە بەڵێ زۆر کەس دەڵێ کە ئەخەوم شەو مەسەلەن بیدایەت کێشەم نییە دوای دوو سێ سەعات خەبەرم بێتەوە بە تەنگە نەفەسی کە ئێمە پێی ئەڵێن paroxysmal nocturnal dyspnea کەواتە یەکێ لە سەرەکیترین نیشانەکان بریتییە لە هەناسەتونی بەڵام نیشانەی تر هەرچ هۆکارێک کە ئەبێتە سستی دڵ لەوانەیە نیشانەکانی ئەو هۆکارەش هەبێت ئازاری سنگی واتە بەهۆی هەبێت نەخۆشی تریشەوە بێت. بەهۆی نەخۆشی تریشەوە. باش دکتۆر گەنج هەیە بێتاقەتە هەیە عاشقە هەیە بەڵێ. گرفتی دەروونی هەیە ئەمانە هەمووی خۆی بۆ خۆی ڕەنگە بەشێک لەم نیشانانەی کە باست کرد دروستی بکا بە نموونە بەڵێ. تەنگە نەفەسییەک کە ڕەنگە خۆی وا هەست بکات تەنگە نەفەسە وایە. بێهێزییەک دڵە کوتێیەک ڕاستە. ئەمانە چۆن جیا بکرێتەوە یاخود لە حاڵەتی واهیا هەر ئەبێ پزیشک ببینرێت؟ بە دڵنیاییەوە پزیشک ببینێ بە تەواوەتی ئەتوانێ یەکلایی بکاتەوە وەکو پێشبینی تۆ پێشبینی ئەوە ناکەی ئەو کەسە ڕووئەدا وەکوتمان لە هەموو تەمەنێکا بەس پێشبینی ناکەی کە یەکێک گەنج بێ و هیچ نەخۆشیەکی بێ سستی دڵی هەبێت بەڵام باشە. وەکو وتمان بۆی هەیە ڕووبدات ئەو کاتە کە ئەچێتە لای پزیشک کۆمەڵە پشکنینی تایبەتی هەیە بۆ یەکە لە سەرەتاییەوە لە پشکنینی خوێن دەست پێکا لەوانەیە هێڵکاری دڵی بۆ هێڵکاری دڵی بۆ ئەکات تیشکی ئێکس سی ئەشعەی کە پێڵن ئەشع لە هەمووی گرنگتر کوتمان ئیکۆیە لە ئیکۆیا ئەتوانی بڵێ هەموو کاتێک جیاکرێتەوە کە ئەو کەسە سستی دڵی هەیە نە و و زۆر جار هۆکارەکەشمان پێڵێ کە ئایا هۆکارەکەی چییە و کەسە سستی دڵی هەیە، دوایش بە پێی پێویست چارەسەری پێویستی بۆ ئەکەین. سستی دڵ یاخود لاوازبوونی کارکردنی دڵ حاڵەتێکە ئەشێ بگەڕێتەوە دواوە و دڵەکە بچێتەوە باری ئاسایی خۆی یاخود نا وەکو هەموو نەخۆشیەکی تر نەخۆشیەکی درێژخایەنە بەڵێ لەگەڵ. خۆشبەختانە ئەتوانرێ ئەگەر هۆکارەکە چارەسەر بکرێ و دەرمانی پێویست هەیە کە یارمەتی ئەوە کە هێزی دڵ توانای دڵ بگەڕێتەوە باری ئاسایی خۆی ئەمانە هەموو زۆر چارەسەری. چالاکن کە زۆر کەسێ سستی دڵی هەبووە چاک بۆتەوە بەڵام 100% نییە بڵێ هەموو کەسێک کە تۆ هۆکارەکەی و چارەسەر کرد و دەمانانە دایە تەواو دڵی ئەگەڕێتەوە باری ئاسایی خۆی لەوانەیە دەمێک بۆی هەیبووبێ کە بە ڕیشاڵ بووبێ دیوارەکانی گەیشتبێتە قۆناغێک کە ئیتر نەتوانێت بگەڕێتەوە باری ئاسایی. باش کە ئەڵێی نەتوانرێتەوە نەتوانرێت بگەڕێتەوە باری ئاسایی مەبەستت ئەوەیە کە ئەمە ئیتر حاڵەتێکە لە دەست دەرچووە یاخود نا پێویست بە عیلاجی درێژخایەن ئەکات پێویست بە خۆی دەرمانی هەمیشەیی ئەکات؟ پرسیارێکی زۆر جوانە یانی ئەوە کۆتایی هەموو شتێک نییە زۆر کەسێ سستی دڵی هەیە نەشگەڕاوەتەوە باری ئاسایی بەڵام تۆ دەرمانی پێویستی هەیتێ یەکێک لەو دەرمانانە کە وای لێ بکا یانی میزی پێ بکات ئاو لە لەشیا کۆ نەبێتەوە و هەندێک جار کە هەندێک خاڵی تایبەت هەیە کە تۆ سێ لە هێڵکاری دڵا سەیریەکەی لەوانەیە ئەو کەسە پێویست کە کە پێ ترێ پاتری دڵ ئامێری دڵ هەیە واتە جیهاز کە زۆر جار لای چەپ دادەنرێت خۆشبەختانە لێرە ئەکرێ لەم شاری خۆمان هەرچەند هەندێک جۆری هەیە لە لە قۆناغی سەرەتایی ترایە بەڵام هەوڵ هەیە کە ئەوە یارمەتی ئەیا کە دڵ بگەڕێتەوە باری ئاسایی خۆی و هەروەها هەم کۆمەڵی دەرمانی ئەیتێ کە تۆ نەیەڵی تووشی ماکەکانی بێ زیاتر ئەو تووشی ماکەکانی بێ کە لەوانەیە ماکەکان هۆکاری سەرەکی هەند ئەوە بن کە حاڵەتەکە بێ حاڵەتێکی کوشندە. بەڵێ بەڵێ. دکتۆر یەکێک کە سستی دڵی هەبێ چۆن بژی واتە وەکو کەسێکی ئاسایی یاخود هەندێ باری تایبەت هەیە کە ئەبێ چاودێری بکرێت؟ گرنگترین شت کۆمەڵێک ڕێکارە لە ژیانی خۆیا بیگۆڕێ واتە بۆنمونە وەکو باست کرد فشاری دەروونی و هیلاکی و ئەمانە باش نین لە خواردنە خواردنی تەندروست مەسەلەن دوورکەوتنەوە لە چەوری لە خواردنی سوێر ئەو کەسانی کە دایمە قاچیان ئاوساوە مەسەلەن سکیانە بەری ئاوی تیابێ وریای ئەو بن چەندێک ئاوە خۆنەوە لە ژێر ڕێنمایی پزیشکە دوورکەوتنەوە بە دڵنیاییەوە لە جگەرە کێشان و لە مادە کحولیەکان ئەگەر یەکێک نەخۆشی تری هەبێ بۆ نمونە شەکرەی هەبێت بۆ نمونە فشاری خوێنی هەبێ ئەوێ ئەوانە بە زۆر بە باشی چارەسەر بکرێن ئەمانە گرنگترین خاڵە دایمە ئەو کەسە جوڵەی هەبێت زۆر خراپە کە ئەو کەسە هیچ جوڵەی نەبێت بە تەواوەتی ئێسکی لاواز بێ بە تەواوەتی ماسولکەکانی لاواز بێت ئەمانە هەمووی شتی زۆر گرنگن کە ئەو کەسە ئەتوانێت گۆڕانکاری بکە لە ژیانی خۆیان. باشە جوڵە مەبەستت چییە؟ یانی چ جۆرە جوڵەیەک تەندروستی دڵە پارێزێ؟ ئایا کارکردنێکی ئاسایی ژنێک لە ماڵەوە یاخود لە فەرمانگەیە یاخود پیاوێک لە کاتی کاری ئاسایی ڕۆژانە ئەمە بە جوڵە دانرێ یاخود نا مەبەستت هەمووی بەڵێ. وەرزشکردنێکی تەواوەتیە؟ ئەوانە هەمووی بە جوڵە دانرێ بەڵام وەرزشکردن ئەو کاتە ئەبێ لە ژێر چاودێری پزیشکا بێت چونکە ئێمە نازانین هۆکاری سستی دڵەکە چیە و نازانین لە چ قۆناغێکایە بە دڵنیاییەوە ئەگەر ناجێگیر بوو حاڵەتەکەی لەوانەیە هی ئەوە نەبێت و ماندووبوون خراپتری بکات ئەوەنەی تەنها ناسی تومکە ئاو لە سنگیا کۆبێتەوە جوڵە هەموو کاتێ باشە بەڵام ئەو قۆناغانە هەمووی بەپێی هۆکارەکە و بەپێی قۆناغی ئەو کەسە کە هەیەتی لە ژێر ڕێنمایی پزیشکا ئەتوانرێت بۆی دابنرێ بۆ ئەوەی کە ئەو کەسە هەمیشە جوڵەی هەبێ بەڵام بە شێوەیەکی تەندروست. باش ئەوانەی کە دەرمان بەکارێنن بۆ سستی دڵ ئەشێ وردە وردە دەرمانەکانیان کەمتر بکرێتەوە یاخود نا لە یەک ئاستە هەر ئەبێ بهێڵرێتەوە واتە گەر بە نموونە تۆ لە سەرەتای گرفتەکە بە چوار پێنج جۆر دەرمان کۆنترۆڵت کردبێ ئەتوانی دواتر وای لێ بکەی بە جۆرێک یا دوو جۆر دەرمان کۆنترۆڵەکە ئاسانتر بکەی؟ بەڵێ بۆی هەیە بۆ نموونە حاڵەت هەیە تۆ ئەو کەسە تووشی سستی دڵە بێ لەبەرئەوەی تووشی هەوکردنی ماسولکەکان ئەبێ لەوانەیە بەهۆی نەخۆشیی درمیەوە بێت ماوەیەک کارەکاتە سەر دڵ تۆ کۆمەڵە دەرمانی ئەیتێ هێز و توانای دڵ ئەگەرێتەوە باری ئاسایی خۆی چاکە بێتەوە وردە وردە دەرمانەکان کەمەکی تۆ سەیرەکی و کەسە هیچ پێویست نییە بەڵام هەندێک کە گوتمان بوو بە ڕیشاڵ و بوو بە قۆناغێکی ئیتر درەنگ بوو لەوانەیە ناچار بێ هەموو کات تا دەرمانەکان هەر بەردەوام بێت. سستی دڵ ئەشێ حاڵەتێک بێ وەکو ئەڵێن لە جیناتا هەبێ واتە لە خێزانێکا دووبارە و چەند بارە بێتەوە؟ خۆی ئێستا کە سەیری ئەو لێکۆڵینەوانە ئەکەی زۆربەی شت لەواچێ هەموو شتێک جیناتی تیایە ئایا ئەو کەسە تووشی مەسەلەن ئەو هەوکردنەی کە باسمان کرد لەوانەیە بێتە هەوکردنی ماسولکەکانی دڵی یەکیش تر سەیرەکەی نا ئەوە دروست ناکا بەڵام ئایا تا چەند ئەمە چەنی پێویستە هەمووی یەکە یەکە بسەلمێنرێت ئەوە لەوانەیە لە داهاتووە بزانین. دکتۆر کۆرۆنا زۆر باس و خواسی لەسەرە ئەژڵێن یەکێکە لە هۆکارەکانی سستبوونی دڵ لە هەندێک حاڵەتە ئەمە گەر یەک تۆز وردەکاریمان پێ بڵێیت. خۆی تەبعەن ئەو کەسەی کە کۆرۆنا ئەگرێ فشارێکی زۆر ئەچێتە سەر هەموو لەشی چونکە هەوکردنێکی زۆر لە لەشی هەیەتی ئەو ئەو کەسەی کە سستیکی دڵی هەبوو پێ پێشتر. لەوانەیە پێوی دیاری نەیابێ یان کەم توانی بێتی ڕۆژانە لە ئیش و کاری خۆی بەردەوام بێ بەس کە ئەو پەستانە زۆرە ئەچێتە سەریر لی دیاریە زۆر کەسێ سەیرەکەی بۆ نەخۆشخانە ئەیبینین سستی دڵی هەیە نیشانەکانی هەیە بە ئیکۆی بینی لە هەمان کاتا کە پشکنینی خوێنەکانی بۆ کەیت و دوایی کە پشکنینی تایبەتی کۆرۆنای بۆ کەسێکی کۆرۆناشی هەیە لەبەرئەوە ئەگەر ئەو کەسە نەخۆشی هەبێت ئەوە زیاتر ناجێگیریەکە لێی دیاریە و جگە لەوە کۆرۆنا خۆشی بۆی هەیە بە ڕاستەوخۆ هۆکار ببێتە هۆکارێک کار بکاتە سەر دڵ، هەوکردن دروست کات، بە هەردوو شێوازەکە ڕووەدا. باشە دکتۆر با ئەوەش باس کەین کۆمەڵێک هۆکاری زۆر سەرەکیم پێ بڵێ بۆ ئەوەی کە ئێمە خۆمان لە سستبوونی دڵ بپارێزین و ئەو هۆکارانەی کە زانراوە بێگومان مەبەستم ئەوەیە چین کە بنە هۆی سستبوون و پەککەوتنی دڵ بۆ ئێمە لە ئێستەوە خۆمانی لێ بپارێزین. خۆ ئێمە کە بە لە سەرەتاوە باسمان کرد وتمان دوو شێوازی هەیە کە پێوترێت diastolic heart failure و systolic heart failure. Diastolic یانی ناتوانێت خوێن لە خۆ بگرێ، systolic واتە بە پێچەوان و ناتوانێت خوێن بڵاو کاتەوە بە لەش. بڵاو کاتەوە. بە تایبەتی ئەگەر باسی ئەو بکەین systolic کە ناتوانێت خوێن بڵاو بکاتەوە سەرەکی ترین پرسیار ئەوەیە ئایا خوێنبەرەکانی دڵی چۆنە؟ ئایا هۆکارەکەی خوێنبەرەکانی دڵێتی یان نەخێر؟ کە ئەوەش لە چیەوە دەرەکەوێت لە ئەوەی کە پێوترێ ئەشعەی ملەوەن یا لە قەسەرەوە دوو بە دوو ڕێگا توانین کە زانیمان ئەوەیە تۆ هۆکارەکەی چارەسەرەکەی ئەگەر ئەوەش نەبوو کۆمەڵی هۆکاری تری زۆر هەیە ئەوەی کە بینەر و هاوڵاتی بیزانێت گرنگە چییە هەر ئەوانەیە کە لە سەرەتاوە بۆ سستی دڵەکە باسمان کرد تۆ کۆمەڵی هۆکار هەیە لە ڕۆژانەتا بە شێوەیەکی ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ ببنەوەی سستی دڵ. من زیاتر مەبەستم جۆری نەخۆشیەکانە واتە بەرزی فشاری خوێن یاخود شەکرە یاخود توشبوون بە گیرانی بۆریەکانی دڵ ئەمانە هۆکارن بۆ سستبوونی دڵ؟ بەدڵنیاییەوە بەدڵنیایی ئەوانە هۆکارن بەتایبەتی تەسکبوونەوەی خوێنبەرەکانی دڵ دروست دەکەن کە ئەوەش دەبێتە هۆی سستی دڵ، واتە گەر یەکێک شەکرەی هەبوو زۆر گرنگە شەکرەکەی کۆنتڕۆڵ بکا، ئەوەی کە پەستانی خوێنی هەبوو دەرمانەکانی بە ڕێکوپێکی بخوا و زەختی کە لە ناو خەڵکا ئەڵێن زەختەکەی کۆنتڕۆڵ بێت زۆر بە باشی هەر نەخۆشیی تری هەبێت بۆ نمونە چەوری خوێنی هەبێت ئەبێ ئاگاداری بێ و بە وەرزشکردن و بە خواردنی تەندروست و بە دەرمان جگە لەوەی کە وەکو وتمان مەسەلەن جوڵەی باش، خواردنی تەندروست، دوورکەوتنەوە لە جگەر و مادە کحولیەکان، لە پەستانی دەروونی هەموو ئەمانەش زۆر گرنگن بۆ ئەو کەسە بتوانێ ئەوەی کە هیچ نەبێ خۆی پێ ئەکرێ تووشی ئەوە نەبێ تووشی ئەو حاڵەتی سستی دڵ نەبێ. باشە دکتۆر بەپێی پسپۆرەکەی بەڕێزت لە هەموو دنیا بینیوتە و بیستوشتە کە ئەم جۆرە نەخۆشیە درێژخایەنانە گروپیان بۆ دانرێت بۆ ئەوی کە ئەم نەخۆشانە کۆبنەوە باسی نیشانەکانی خۆیان بکەن لە ڕووی دەروونیەوە یارمەتی یەکتر بن پێت وایە لە کوردستان هەلومەرجێکی وا هەیە کە ئەم نەخۆشیە درێژخایەنانە وردە وردە گروپ گروپ گروپیان بۆ دروست بکرێ یاخود ئەمە کاری کێیە کە ئەمە بکات چونکە خۆ دەزانین ئەمە نەخۆشیەکی درێژخایەنە بتەوێ نەتەوێ باری دەروونی کەسێکە ڕەنگە بە شێوەیەکی زۆر خراپ تێک بچێ یاخود بڕوخێت. زۆر گرنگە دکتۆر ئاوات ئەو ئەو بابەتە هیوادارم بکرێ لە کوردستان چونکە لەو کۆبوونەوانەیە تێگەن لە کێشەکانی یەکتری و بنە هۆی هاندەرێک بۆ ئەوەی کە کە یەکێک چاک بۆتەوە دەرمانی خواردووە یەکێک نەخۆشیەکەی تێپەڕ بڵێن وردە وردە بەرەو باشتر ڕۆشتە ئەوانی تریش هان بدرێن و هەروەها لە ڕاگەیاندنەکانیش هەڵبەتە دڵ بە دڵنیاییەوە زۆر ڕۆڵی سەرەکیە بینن کە خەڵک هۆشیار بکەنەوە خەڵکیش ئێستا زۆر باشە وەکو پێی پێشتر نییە مەسەن ئەخوێنێتەوە لەسەر حاڵەتەکەی خۆی لەسەر نەخۆشیەکەی خۆی کەیەت وەکو ئەو زانیە شتێک ئەزانێت لەباری نەخۆشیەکەوە فێر بووە لە دەرمانەکانی خۆی هەموو ئەمانە زۆر زۆر گرنگن بۆ ئەوەی هۆشیاری خەڵک بەرز بێ و زاڵ بین بەسەر نەخۆشی ئەو نەخۆشیانەیە کە ڕوومان تێکە. کاری کێیە ئەم گروپانە دروست کات؟ کاری هەموو لایەکە. کاری حکومەتە، کاری لایەن ڕاگەیاندنەکانە، کاری پزیشک و کارمەندانی تەندروستی و نەخۆشیشە. وسا هەموو هەلومێرجە هەلومەرجە بەردەستە. یانی تۆ لە ڕێگەی ئینتەرنێتەوە، لە ڕێگەی ئەو هینا ئەتوانی زۆر بە ئاسانترین شێوە بگەی بە کۆمە بە چ زانیاریەک ئەتەوێ وەکو پێشتر نییە. پزیشکیشە بێ لە خەستخانە کاتێکی زیاتر با بە نەخۆش و شتەکانی بۆ بۆ ڕوون بکاتەوە هەروەها حکومەتیشە بێ چونکە هەموو لایەنێک لە خزمەتگوزاری تەندروستی هەر سێ لایەنەکەی پێویستە بەڕاستی نەخۆشیش و خەستەخا حکومەت و پزیشک و کارمەندانی تەندروستیش هەر سێ لایەنەکەی پێویستە. کۆتا پرسیار، ئەوانەی نەخۆشی پەککەوتنی و سستبوونی دڵیان هەیە ئەشێ ژیانێکی ئاسایی بژین؟ بەڵێ لەژێر چاودێریە بەردەوامی دەرمانەکانیان. بە ژیانێکی تەندروست زۆر کەس هەیە چەند ساڵێکیش هەیبوو ژیانێکی زۆر زۆر باشە ژی و بەردەوامە لە چالاکی ڕۆژانەی خۆی. زۆر زۆر سپاس دکتۆر زۆر سپاس سپاس بۆ سپاس ڕێنمایەکان لە ئێوەش. ئەگەڕێمەوە لای هاوکارانم بە ئومێدی سەلامەتی هەموو لایەکتان لای منەوە خواتان لەگەڵ. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ وتەکانی میوانە بەڕێزەکەشت ئومێدەکەین کە بینەرەکانمان سوودیان بینیبێت ئێمەش ئەمڕۆ لە گەڵ تەواوی هاوکارانم و هاوکارم سەحەر بڕگە و بابەتەکانی ئەمڕۆمان پێشکەش کردن هیوام کاتێکی خۆش و تەندروستیەکی باشە بۆ هەموو لایەکتان. خواتان لەگەڵ بێ.